Ji bo dîtina baştir telefona xwe bizîvirînin. Please rotate your phone for a better view and experience. زۆر زۆر خوشحاڵم کە ئەمە دووەم ساڵە ئێمە بە ناوی ماڵی کوردستان بەشدارین لە کۆربەندی ئابووری جیهانی لە داڤۆس. بە هۆی بوونی ئێوە و کەرتی تایبەت کە بەشێکی سەرەکی سیاسەت و ئەجندای حکوومەتی کابینەی ڕابردوو و هیوادارم هی داهاتووش بێت کە کەرتی تایبەت دەورێکی گرنگ و سەرەکی بگێڕێت لە پێشخستنی ئابووری و ژێرخانی ئابووری لە هەرێمی کوردستان و لە عێراق و هیوادارم کوردستان خۆشی ببێ بە دەروازەیەک بۆ عێراق و ناوچەکە بۆ ئەوەی ئێمە بتوانین پێشکەوتنی ئابووری لە ناوچەکە پەرەی پێ بدەین. جارێکی تر زۆر زۆر بەخێر بێن، سوپاسی هەموو لایەکتان دەکەم. زۆر.